لێ بێ گەلۆ. ئەوڕۆ کەچەڵان وام چونگاتی دیسان شەڕمان بوو دەگەڵ قژەکانم بەڵام دوا پێکهاتین کوتم تونە و سەرێ ڕاوەستا چیکە تەداخولێ ناکەم ئەمن لە کۆتایەکەیدا توانیم ئەو دوکانەی وەبینم کە لیباسی بەدڵی منی لێ بەڵێ لیباسی بەدڵی خۆمم دیتونەوە هاوڕێیان لیباسی ئەرەوە بواوە لیباسی بەدڵی خۆمم دیتونەوە لە دوای سێ مانگان جا هاتووم لیباسەکان پێنیشان هیچ ڕێگایەک و نییە هەڵێن دەبێت چاو لە لیباسەکانم بکەن. جا تۆزێک وە دوور کەوتم جا دێم دێم دەنک بە دەنک دەریان دێن و پێتان نیشان بدەم سەرەتا ئەو کوڵاوە خ دوای لەسەری دەنیم ئەوە یەک لەبیرم چۆتەوە چم کڕیەوە دەوە دوو ڕۆژە ڕاوەستاوم فیلمتان بۆ بگرم لەبیرم چۆتەوە چم کڕە بەڵام ئەوڕۆ فیلمم بۆ نەگر بەیانی دی تحملم نەدەبوو شتەکانم لەبەر دەکردن ئەو شۆرتە زۆریش جوانە کیفێکەوەم کڕیوە هاوڕێیان ئەمن ئەو جۆرە کیفانم زۆر پێ جوان هەڕۆم هەڕۆ نیە هەڵبەتە بە شتێکی چندراوە شتەکە کاموان نییە پێما بە بەنە چنیانە و پوپولە لەسرە ڕەنگەکانیشێ لەو ڕەنگانن کە پێم جوان سەبزە دیسان سوزان نارنجێ و دیۆ درشتانە ئێه دوودانە ملوانکە کە یەکیان سەبزە دیسان یەکیشیان ڕەنگا و ڕەنگە دیسان سەبز و نارنجی نازانم بەوەی دەڵێن چی حینەک ئەو حینەکانەش دیسان سەبز ئەو ڕۆژەی زۆر سیر بوو هەرچی کڕیمان هەر سەوز دەرچوو بە خۆمان نەبوو یعنی چۆن بڵم پلانمان بۆ دانەناو ئەو تیشێرتە ئەو دەڵێن قۆڵ کورتە ئەوەش پێشەکەیەتی ئەوەش هەر سەبز بوو ئەو تیشێرتەش ئەوەش ئەوە هەر ئەوم زۆر بەدڵە ئەوەش پشتەکەیەتی شتێکی دیکەش کە مەرزێ لە هەموو وەرزێکیدا پێویستی پێیەتی گرینگ نییە گەرمایە سەرمایە ئەرێ کاکەت ئەوە نییە کۆتا گەلۆ زیوی پێوەیە ڕەشە سادەیە قەلە و بلەی پێوەنی دوسێ خەتی سووری پێوە بوو ئەو سێ خەتی سووری پێوەن وەسەلام تاو یەکێکی دیکەش کە بەداخەوە بووە بە پەڕۆگو شتێکی دیکەش کە دەمهەوێت پێتان نیشاندەم ئەومان خەڵاس بوو کەوشەکانمن کەوشەکانم زۆر جوانن یەکەم جارە کەوشی پەمەی دەکەم ناگەنەوە کەوشی سپۆڕ بۆ ڕاحەتیە بەڵام جا با بە تاقیان کەینەوە هاوڕێیان پێتان چۆنن؟ نازانم ئەوانە هەموو ئەگەر لەگەڵ یەکتری دێنەوە یان نا بەڵام ئیدی دەبێ هەمووانتان پێ نیشان دەم ڕاستە؟ با بچین ئەوەی دیکە ببینین. ئەڵێن چی؟ ئەوش ملوانکەکەم لەگەڵی دێتەوە یان نا هیچ بیر ڕایەکم نیە بەڵام هەرویستم پێتان نیشاندەم ئێ باچینە سەرەوە دیکە ئەوەش کۆتەکە وەی کوتم لە هەموو وەرزێکی دامەرزی پێویستی پێیە ئەو شۆرتە هەری شۆرتی قەدیمەی خۆمە تازە نەکڕیوە دەڵێ پێکەوە جوان نین بەڵام کۆتەکەم پێ جوانە پێکەوە تۆزەک سەیرن چاو لەوەندەی مەکەن فقط چاو لە سەرەکەن جوانە جوانە قوایەکی گەورەشی هەیە لە سەریکەم قاوەکەم زۆر باشە ئەو ئەوم زۆر پێ جوانە گەلە ئەو کراسە بەڕاستی لەگەڵ هەموو شتێک دێتەوە زابا ئەو کڵاوشمان لەسەر نییە لەوانەیە زۆر بێ بەڵام ئەی چۆن کڵاوەکەی دەبینن ها ئەوەش ملوانکەکە لەگەڵ نینۆکانیشم دێتەوە کەوشەکانم پێ نیشان نەدان نازانم لە خۆدایان بینیان نا بەڵام زۆر جوان جا هاتمەوە دیسان پێم خۆشە لە ژوورێ چاویلکەی تاوێتێ دەکەم پێم خۆشە هاوڕێیان هاوڕیان زۆر سپاس تا ئێرە لەگەڵم بوون پێم بڵێن داخوا کێ هەتان پێ جوان بوو کێ هەتان پێ ناحەز بوو هەڵبەت هەمووان هەڵدەگرم هیچان نانێرمەوە بۆ خۆم هەمووم پێ جوان بوون بەڵام هەر شتێکی هەر ڕایەکی هەتانە بۆ نمونە کێ هە لەگەڵ کێ هەی جوان دەبێ ئەوەی ئاوا لێ مەکەوەی ئالێ بکە پێم بڵێن بە دڵنیایەوە پێ خۆشحاڵ دەبم لەبیرتان نەچێ ڤیدیۆیەکەی لایک کەن دوایە subscribe م کەن هەموو هەفتەی ڤیدیۆ خۆش دادەنم ئەگە ئەو ڤیدیۆت پێ خۆش نییە ئەمەزانە هەفتەکەی کە ڤیدیۆیەکە هەراوە دەبێ هەرچەنە ئەو ڤیدیۆ بەڕاستی ئەوە ڤیدیۆی پەسەند کراوی منە بە هەر حاڵ گەلۆ ماچتان دەکەم زۆر زۆرم خۆش دەوێن دەزانم ملوانکەکەمتان پێ جوانە ئینا پێشکەشی کەسی ناکەم بەڵام هەمووتانم خۆش دەوێن ئاگاداری خۆتان بن.